سڵاو ڕێز و خۆشەویستانم بەخێر بێن بۆ ڤیدیۆیەکی نوێی تاقیکردنەوەی یاریەکان ئەو ڕۆ یاریێکی ناوازە تاقی دەکەینە ئەویش گاد و وار 3 ریماستەرە کە وێژنی پلەیستەیشن 4ەکەیە کە یاریەکە بخۆی لە پلەیستەیشن 3 بڵاوکرایەوە بەڵام ریماستەر کات لە بۆ پلەیستەیشن 4 ئێستا لەسەر پلەیستەیشن 5 تاقی دەکەینەوە بزانین یاریەکە چۆنە وەروە من زۆر تامەزرۆم یاریەکە بێکۆ تاقیکەینەوە ئەگەر بێت و ڤیدیۆیەکە لایکێکی زۆری بۆ هات ڤیدیۆیەکی زۆری بۆ هات لەوانەیە بیکەینە پارتەکانی دیکەشی لە بڵاوکەمەوە گەرناتەنیا یەک ڤیدیۆ دەبیتن یاخود چەند ڤیدیۆیەک دەبیتن نازانم چی بەسەر دێشتا نەگەڕێتەوە سەر پشتگیری ئێوە با قسەکردن بەسە یەکسەر بێنە ناو یاریەکەی و لەبیر نەکەن لایک و سەبسکرایبی ئەو چەناڵەی لەبیر نەکەن پلیز دای بگرن ئۆکەی ڕێن خۆشەویستم ئەوە یاریەکەمانە گاد و وار 3 یەکسەر میوزیکە نازدارەکەی کریتۆسیش پێ دەبێت ئەوان چاکەی گاد و وارە بەڕاستی هیتۆس هامۆس نازانم زە وەشەیان نا وا تێ دەگەمەوە هەیە کریتۆس هامۆس یەک دوو سێ با بڕوە یا هەلا گاد و وار 3 کەمان زۆر دڵخۆشم بۆ گاد و وار 3 یەکجار نایە بەو یاریە بەلاوەشان یاریەکە لە یاریە کورتەکانی گاد و واریە بەڵام ناوازە دەبی کەمان سانتا مۆنیکا ستودیۆ بەرهەمهێنەری یاری گاد و وار 3 نا God of War 3 The measure of a man is what does with power پلۆتۆ قسەی کردیە ئۆکەی چنەوە پشنی جارێ بە گەیم سەبتایتڵ ئۆنە تەواوە کنترۆل نۆرمال تەواوە دیسپلەی برایتنسمان تەواوە نیو گەیم بێگومان بە نۆرمال یاری بکەین My vengeance تۆڵە سندنەوەم ئەستا کۆتایی پێدەیە مەبەستی ئەوەیەکەوە دەستە ناو سەر چیایی ئەوەی ئۆلەمپسی ئۆزیوس A victory that ended the Great War and brought forth the reign of Mount Olympus. بەخوا نازدارە Born from the depths of the underworld, rooted in the river of souls, our mountain emerged out of the chaos. As it grew, so too did the might of the Olympians. He created a world of peace, a world of prosperity. ئەوە زیوسە لەگەڵ خۆیەکانی دیکە قسەی دەکات دەڵێ چیای measure of strength and power جوانە لە قسەیەکە لەبیر ناکەم زیوس دەڵێتن ئەو چیای ئۆلەمپس نیشانە و سیمبولی هێز و پاوەریە تاوەکو مرۆڤایەتی ئاساس دەبەری بحاسێتەوە بەڵام کریتۆس ئەوها بیر ناکاتەوە کاک زیوس ئێستا دێتن دێ کاولتان بکاتەن خۆش تایتنەکان brothers band together ترێو تاعونی لێ نادەبم will prevail ئەوە لە یاری Call of Duty ئەو قسەیە هەیە هیتلەر نا ئەوەی ئەمریکا قسەی دەکات دەرێ لە کات جەنگی دووەم لە جنازەکان دەرێ we shall prevail لەو یاریەش زیوس هەمان قسە دەکاتەوە ئۆکەی هەم خۆیەکانە دانە دەی بیان کوژین شەڕی هەیدسی زۆر خۆشە بەلامەوە یەکەم دانە ئەوەیە ئەوە هەر بە ئاسانی دەکوژێ بزانم بیر نمایە گەر لە مێژە یاریم نەکردم لە بیر ماوەڕێیان لەبەر خاتری گاد و وار 3 باوەڕکە من پلەیستەیشن 3 کڕی کاتی خۆی لەبەر خاتری ئەو یاریە نازدارێ هەیدس شاتە خوارێ بەس هەیدس دەستە ناو ئەندەروۆڵدی چاومان پێی ناکەوتەوە جارێ زیوسش لە کۆتاییەکە شەڕەکەی دەکە دەکەین ئەوە شێرکەلیس دوای شتێ لێ دەستەینەوەی دەستی ئۆتێ کریتۆس زیوس کوڕەکەت گەڕایەوە چای ئۆلەمپێسی کاول دەکەم
ئەوە لەسەر تایتنی گایمە ئەو حرەکەیان بەدرا بەزێک شاشە هاتەو لایە نازانم چ بوو مەسەلە لۆی لێت وەتی بڕە ئەو پۆسایدنە پۆسایدن خوای ئاو خوای ئاویە ئەوە تایت نەچی لە ناوبرد زۆرم حەز دەی بۆ تایتانە هەمیان بناسمە تەواوەتی چیرۆکیان هەبە ناو گادۆڤار ناو یاریەکانی بەڵام بەداخەوە باسان ناکەن ئێستا وەکو بە گەوری جێتەوە دەرێ پۆسایدن the god of water شتێکی لە بابەسانەوە بزانم قسان ناکەم ئەم قسان دەکەم بەڵام لاقی گایە گرت درشتێک منی گرتووە ئەوتە لاقی وەی گرت کەواتە لاقی گایش گرتیە ناتوان بجولێم ئازادم بکە ئۆکەی ئەو ئاگرمانە بکژێنەوە بەڕۆین ئێستا کەمان یاڵە گاد ئۆف وار ڕیتۆس بینەوە تانی ئەوانە نەکوژی یەکسە بڕۆی معلومات هێزان ئەکید دەزان ئەمتان 20 جارتان تەواو کردیە بام زا سەرێت دەڕۆین نەگەرەوە بڕۆین ئەوە هات شەڕی وەی زۆر جارێک ویستم بەهار تەواوی کەم گەلە قورسە بەهارت ئەو دەبە ئەو کەم بەکاری ناوە پاوەری سشینەکەم ئێستا بەکاردێنین 16 هیچ ئۆکەی دەستی گرتیە بڕۆ لای لێدە وەرەوە لایە لێدە وەرەوە لایە ليدا ولا ولا ليدا wow hold up Gaia I'm gonna free you Zeus I come to destroy your goddamn Olympus Lako oh shit Halida اوكي بس راس از ديمو علاج دكم قاعد او الراقيك سبب بوس فايت دس بيدك همو كاتك وي تەندروستیمان باش نییە لا چاک کریتۆس لاکۆ دیزمان برا باوەڕم نەما
اوكي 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 غردنا كيجير سارغوشا سارغوشا كاين زوخرابا سارغوشا سارغوشا او شویلاک من لێکردەوە هاوڕێیان بێ شەویلاکە ئێستا عالیم هەرچەند میلیۆن جارە هەرکانتان بینیام یەکیدم پشتنی مایە جارە دەی بەسە چیاکەکەین Mounts of Olympus چیای ئۆلیمپس ئۆکێ ناو ئەو هەیدیس ئەوەی دەکوژی یەک لە تایتنەکانی کوشت ئەی دەست دێمان خزمەتت خەمەت نەبێ دەتوانم بڵێم ئەو یاری لەسەر پلەی پێنجی بزەوەکی پلەی چاری ئیش دەکە هیچ فەرقی نییە ناو بەلاش سەرفم کرد برام ڕێستەوە Okay, I know. باش والله باش الزنجير بسم السيرة The Chain of Olympus او دوعا دەبێ ئەو زنجیرەی Chain of Olympus بشچین ئۆ تایتنە بورکانەکە بەزەوە نامری دوای دێتەوە دەچینە ناو شاری ئۆلیمپیسی بزانم چووە بزانم دێتەوە دواتر من شەڕی گایە و پۆسایدنی بەردەوامە ڕقمنەوەی ئێستا ئەسپەکە دێ یەس ئەسپ و بەشەر ئەها ینی کێرە بەشەر بە کوردەکەی دەکاتە قەت لەو حەرەکەی باش نەمە لە پلەی دووش کات خۆ لە گادەڤاردووی و مشکلێم هەبوو بەسە
کوشتەکەشی زۆر جوانە زانام بۆچی دەدڕێنی ونیە بوردی گۆرگ دڕانەکەیە یا هەلا وەرە دەرێ ڕێکخەرۆک اوكي I know بیزارم کردیەوە I know بیزار 300 زارم کردی I know اوكي دەزانم بە قورعان دەزانم come on game let's go oh no زۆر ناخۆشە 6 دەزانیمە زۆری بەت پێ پیشاندا سيف ميف مانع هذا سيف كذا سبق أوتو سيف هيز مشكلة أو أورين رنجة كاش السورة نشاني أو كاني بريتوسيا قاعد تخش لل بلايستيشن ساشة الشر زوري زعازة هاي هيد الشر أنا أدري هاد ترى حركة من نبيل بيتوا كم زارا هذا كا ديتا بيش أو يك ولا بيش تمام أنا بقرأ لا دستي دينا دستي لاكو تاكا جبت هذا لاكو No. بقرا بتلون عمري لبدي جدا اوكي خر بازنا سنجي بكوا سینگم مردا نه سه گوشه وزنم ده کرد وره اوکی او زارم خر پلی مکه جیر پلی مکه زوری زو خرد دکم سه گوشه بی بروا چهار گوشه بی بروا خر اوکی زور باشە ئەجە دەبی ئەوەی بە سنجی دادەین ئەجە کەنجینێ دەبی سنجی بکەینەوە جارێ ئەوجا ونیە ئەنێستا ئاجارە نا دەبرەک سەر خۆشکە هەندێک شتێ دەین
لێوە پێش ئەو زۆر مشکلیە ڕاوە سەبر کارمە بە دابگرە دابگرە قورآن وەزەمان باش نییە ئەوی با بڕۆ چاوەڕوانی و حرەکەی نەبووم بەڕاستی ئۆکەی ئۆکەی سینجی بکۆ سینجی بکۆ لێ کاردووە لێ کاردووە لێ کاڕێکە لێ بیکەوە ئۆکێ وەرە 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 ها بگرە ئەسپی خۆڕی بام جوان بۆ حرەکەیە This is God of War, man. This is God of War shit. God of War to the finest. قاعد عيب نبي لسر بوب تنبوب سبوبي قاعين قاعد سنناو عيب نبي سنناو قاعد دريزو عندي كي قاعد No renderi ta ona kreerda. Un glitch no ana. ودو هذا يبين بعد ساكوشك اوكي مستكاني هركلسي او بلاي جاي بشتري بارينا سبويلر كل يعني نازان هم تنازان وات ذا فك سبويلر تي عالش هارت اوف جايا سمسدلي جايا با انا منازين انسرا اوكي اوي بزينا I know man come on I know هم يدزانم تبي اوي بيني راش شي بيو بري راسكيو ركن داخله ئەکەش زۆر خۆشە و بزانم لێرە هەیە یان لایەچکە هەیە نەمایە ئەوەی هەیە ئەوە بانگ بانگ ناچی ئەدەی بستە ولاتر بانگ زۆر خۆشە چیادرێ بانگ زۆر خۆش شتیوانی I know دڵدرێ پاپ وقتینگۆنیە چمانەیە کومردنەوەنە نازانم هاتی نەدەرێ چینە سە سەری گایە ئەوە هات بۆکەیت کێە ڕچکە هاتەوە ئەوە بەخۆش پۆسایدن a god of Olympus خوای Olympus دڵی خۆی شاردە چۆ دەبی لێ دێن دەرێکە پیاوی وازە دەریای بینە شکلی خۆت وەرە شەڕ لەگەڵ بکە گادۆڤەڕای پێ دەرێم کڕیتۆس قسەکەش تەواوە
هەمە لێدانە دەرێت تو هیچ ئێستا باش شەڕی بکەین براوە My turn. Pafis. My turn. Awesome. Pafis برام. شو طابو؟ طابو برام. اوكي. Pafis. Oh shit, بركتهم. Shit. اخواتي راستقينا بكل ماني بخوا كل ماني بكل درونه دو انا او كمان ليه كردوا اسال ادري دين خلاص نبي جاي رزقا كاينه توكسينا بير باشا بس زارا زوي زعزه زوك كرده بي شيت تبي زو اوكي وزان دمرم Oh yeah. دستم هاتين إنك ما مري.
بام ها قاعد عركي او داري هنا بوسايدني داري هنا God damn قد كونا يا عركي كاره باشم برا Zeus should have kept you where you belong. No matter how many gods fall, there will always be another to stand against you. They will fall as well they will fall as well This means the death of us all. then prepare for your death, Poseidon أقبا برو بلقي شيوة ديب سنة بحري كوري كرت ملي شي قرصان دوتو او خوي اي لنا بركاتا رجي دريام تيك دتسيو بازنا كلي رزدا وفيزانا كدروز بو طبعا كهربا دورهم Kratos, the death of Zeus is within our reach. Climb to my hand. بيزاش ممكن يوتيو or Zeus Baby Kratosy What will you do, Father? Father You can no longer hide behind the skirts of Athena. Athena is dead because of the rage that consumed you, Kratos. What more will you destroy? The hands of death could not defeat me. The sisters of fate. could not hold me and you will not see the end of the day I will. will have my revenge Excellent child, I will tolerate your insolence no more. زور باقوات زيوس
even now Zeus gains. The destruction of Zeus is why you saved me from death! I saved you to serve the Titans. Do not deny me my revenge! Listen carefully, Kratos. You were a simple pawn, nothing more. Zeus is لێرە کرایتۆس لە ئەوەی تووڕە دەبێت لە گایە تووڕە دەبێت لێرە هێمای دەکە دەرێەوە شەڕی مێ بەرامبەر زیوس شەڕی تو نییە کرایتۆسی هێمال دەکە وەکو جەنگاوەرێک ژیام وەکو خودایەک مردم گەورەترین قوربانیشم چەشت my revenge تۆڵی خۆم هەر دەسێنمەوە تۆڵی مردنی ژنومارم ناڵێت لێرە شتعاندیکەکانەوە پاوەڕەکان لێ دەبن ايش زي معناش ريفرستيكس واي اللي مدبن خينو كيس كابوا باور الشينا كاشم كيس كابوا توستم كرباتو هاي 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 زیوس بۆ فلیم ئەستا ئەفی نادێ بەزەک پاوەرمان پێدەداتەوە ڕێڵم ئۆف هەیدیس ئەوە جەهەنەمی هەیدیسیە ئەوم ڕوحن لە ئاسمانێ بەردەبنەوە دەمرن کارەباتەوە ئاینەوە زوس زیوسە بوویتە زوس لەکنەوەی دەرە هەیدیس قەت دەرێ مردن ئەو کەسانە هەڵناگری لە خۆی کە مەبەستیان هەیە ئەوە جەهەنەمی هەیدیسیە هاوڕێیان جەهەنەمەوە هەیە عەلە ئەساس بەزەوەی باز دەکرێت لە ئاین و شتەکانیش تەقریبەن ئەرەوە هەیە بەس خراتر هێشتا هیچمان نییە Let them suffer. The death of Zeus is all that matters. Zeus will not fall as easily as Ares. To destroy the king of the gods, you must seek the source of his strength. The flame of دەرێ بۆ ئەوەی زیوسی بکوژی دەی بچی فلێمی گڕەکەی ناو ئۆلەمپسی وەربگری Save Zeus, and now you seek to destroy him. What has brought about this change? I see truths where I did not before. Perhaps these will earn back your trust. ئەو پاوەرە چ پێدان These are the blades of exile. Blades of Exile They will help guide you on your journey to the flame. Remember, as long as Zeus reigns, there is no hope for mankind. Destroy the flame, Kratos, and the very foundations of Olympus will crumble. اوکی خۆشەویستانم بەو شێوازەش هاتینە کۆتایی ئەو ئەڵقەیەمان ئەو ڤیدیۆیەمان ئەگەر حەز دەکەن پارتی دیکە ئەو یارەی دابنێم
ئەگە ڤیدیۆی باشی بۆ هات بێگومان بەرداوامدەم لە پارتی ئەگە دەکەمە پارت هەم پارتەکانی دادەنێم گەرنا هەر حەزم کرد پێکەوە یاریەکە بەشش تاقیکەینەوە ڕێز خۆشەویستم بۆ وەرەموتان چاوتا ماز دەکەم حەز دەکەن چی یاریێک تاقیکەمە لەسەر پلەیستەیشن 5 لە کۆمنتە ڤیدیۆ بۆ چوونی خۆتان بنووسن تا ڤیدیۆی داهاتوو ڕێز خۆشەویستی قوڵ بکەن لایکی ڤیدیۆ لە بیرمەکان ڤیدیۆەکە شێرکە تاوەکو زۆرترین خەڵک ببینی خواتان لەگەڵ